تەمەنی درێژتان تەنها یەک ساڵی ماوە، تەنها چەند ڕۆژێکی کەمە هەڵبژاردن ئەنجام دراوە و کەچی نرخی بەنزین ئەبێتە 2 هێندە و غاز 2 هێندە زیاتر و دەستیش ناکەوێ. نەوتی سپی بە 170,000 دینار و حکوومەتیش ئەڵێ کارەبای ڕئیسی کەمە بێتەوە. جوان ژیانی خەڵکتان گۆڕی و جوان بەڵێنەکانی بانگەشەی هەڵبژاردنتان بردەسەر. ئەوە بەڕاستی شەرم ناکەن یان ئێوە هەست و شعورتان لەدەستیاوە. ئاخرکەی ڕەوایە هەفتەیەک لەمە پێش هەموو شت عیارە 21 بێ تەنها لەبەر ئەوەی کاتی بانگەشەی هەڵبژاردن بوو ئیشتان بە خەڵک بوو. ئەیان وت بەنزینەکەین بە 550 دینار، غاز زۆر و زەوەند، کارەبای فول و موچەی فول. ئێستا بەنزین بە 1000 دینار و غاز بە 15,000 دینار و پاشەکەوتی موچەش لە ڕێگەیە و ئەگەری زۆرە مانگی داهاتوو بێتەوە، چونکە ئەگەری زۆرە حکوومەتی نوێی عێراق چیتر پارە بۆ هەرێم نەنێرێ و لە بەرامبەریشە هەرێم نەوتەکەی خۆی بفرۆشێ و بچێتە باخەڵی دوو بنەماڵەوە، بۆیە پێچێت ئیتر نیو موچە و ڕوبع موچە بدەن و جارێکی تر دەست ببەنەوە بۆ گیرفانی خاڵی فەرمانبەر و موچەخۆران. کێشە نییە چی ئەکەن بیکەن، بەس خۆتان باشە زانن چیتر خەڵک باوەڕ بە درۆ و بەڵێنە درۆینەکانتان ناکەن. ئەوە تا ئەم جارە پێش ئەوەی ئێوە سزای خەڵک بن، خەڵک سزای قورسی ئێوە یاو پێیوتن ئیتر بەسە و لە سەیا هەفتای خەڵک بایکۆتی کردن. گرنگ نییە ئێوە قسە بکەن یان نەیکەن، بۆ خۆتان هەر ئاوا قڕوقا بکەن و کەستان خۆتان مەکەن بە خاوەنی ئەم قەیرانانە. دڵنیابن خەڵکی بە شەرەفی کوردستان لە هەڵبژاردننی داهاتووی کوردستانە زووخاوەکە بە قورکتانە و حەقی هەموو ئەم ناحەقیانەتان لێ کاتەوە. ئەوەی جێی دڵخۆشیە شکور ئێستا خەڵک وشیارە و ئێوەش ڕووی ڕاستەقینەتان دەرکەوت. خەڵک 30 ساڵ بەرگەی ئەو هەموو زوڵم و ناحەقی و درۆ شاخداری ئێوەی گرت. کێشە نییە خوایار بێت تەمەنی درێژتان تەنها 1 ساڵی ماوە.